هارونە ڕەشید مرد. هارون ڕەشید مرد، کوڕێکی هەبوو ناوی مەئمون بوو. ئەم کوڕە لە ژنێکی هارونە ڕەشید بوو کە خەڵکی خۆراسان بوو. باشە کە هاڕون مرد ئەم شایستە نەبوو بچێتە سەر حوکم، چونکە لەو گەورەتر هەبوو ناوی ئەمین بوو، ئەمیش مەئمون. ئەم مەئمونە دەستی تێکەڵ گرت لەگەڵ خاڵوانی خۆی، هەستان ئەمینیان کوشت. مەئمون خۆی بووە خەلیفە. خاڵوانیشی خەڵکی خۆراسان و فارس بوون، لە ئەساسەوە زۆربەیان هەر مەجوسی بووبوون، عەقیدە و بیروباوەڕی ئەم گومڕایانەش لەگەڵیان نەگونجا، تەبەنیان کرد، ئەوە بوو مەئمون خۆی بوویە گەورەی جەهمییەکان، خەلیفەی تەواوی دەوڵەتی ئیسلامیش بە زۆر سەپانی بەسەر دەوڵەتە، بەسەر هەموو موسڵمانانە و جگە لەوەش هەستا لە لایەنەکەی تریشیەوە بۆ چەسپاندنی دنیایەک کتێبی ئیغریق و یۆنان و یەهود و نەسارای هێنا وەری گێڕایە سەر زمانی عەرەبی. 60% موتەرجیمەکانیش کە ئەو کتێبانەیان وەرەگێڕا بە ئەسڵ یەهودی بوون و نەسڕانی بوون. دواتر سێ چوار جیل تەلەبە پێ گەیەنرا لەسەر دەستی ئەم یەهودی و نەسڕانیانەیە بۆ وەرگێڕانی ئەو کتێبانە. ئیتر بە لێشاو کتێبە گومڕایەکانیان وەرگێڕا. ئا بەم شێوە ئەمە هاتە ناو موسڵمانان. مەئموون وتی ئەوەی نەڵێ قورئان مەخلوقە ئەیکوژم ئەیگرم. ئیمامی ئەحمەدی سجن کرد، جەڵدی کرد تا مردار بووە و بەر بوو. کە بەر بوو واثیقی کوڕی یا برای لە ماڵەوە دەستبەسەری کرد. 20 ساڵ ئیمامی ئەحمەد دەستبەسەر بوو. یانی گاڵتەتان لێ نیە ئەم شتانە هەر بووە لە کۆنەوە. و ئەو کاتە یەحیای کوڕی مەعین زۆرێک لە ئیمامە گەورەکان لە ئیمامی ئەحمەد ئیسحاقی کوڕی ڕاهەوەی ئیمامی سابونی حەتا بوەیتی تەلەبەی شافعی لە میسرەوە هێنایان بە کەلەپچەکراوی لە ناو سجنا مرد. سابونی لە خۆراسانەوە هێنایان لە ناو سجنا لە ڕێگا مرد. لەبەر گەورەیان بەستبوو بەسەریەوە تەحەمولی نەکرد ئەوەنە سەری ئاوا شۆڕ بوو کوشتی و هەناسەی بۆ نەدرا و ئاوا گەشتە پێشەوە. ئەمە لەسەر چی ناڵێن قورئان مەخلوقە؟ ئەمە بەو شێوە بە زۆر چەسپانی ئەم کوفرە ئەم شیرکە. هەر وەکو چۆن ئەمڕۆژ هەموو کوفر و شیرکێ بە زۆرە سەپێنرێ بەسەر خەڵکە و خەڵکانێکیشی بۆیان ڕێ قسەکەری بێ لە لایەنە مەعریفیەکەوە بەحساب بکە، مەعریفەی جەهل و نەفامی و مەعریفەی کوفر و شیرکە. ناویان ناوە ڕۆشنبیری و ناویان ناوە پێشکەوتن و نوێبوونەوە و ئەم بابەتانە و ڕیفۆرم لە دینا و ئەم کوفرانە هەمووی ئەهێنن جوان جوان بە پاروو ئەیکەن بە قوڕکی ئەو خەڵکەیا لە ڕێی ئیعلامەوە ئەمانیش بەو شێوەی کرد ئەوە بوو مەئموون هەستا چی کرد بەیت الحیکمەی دروست کرد ناوێ زلیشی لێنا خۆ ناوی نەنا با بڵێین بەیت الکفر بەیت الشرک بەیت التأویل ئەو ناوانەی لێ نەنا اینا بەیت الحکمە ماڵی حیکمەت یانی ئێرە کانگای حیکمەتە. ئێستاش ناوی زلە زلە لە سەنتەرەکانیان دێن، سەنتەرە کوفرەکانیان. ناوی هزر و هۆش و نازانم فکر و ڕاشنبیری و هەمووشی گومڕایی و شیرک و کوفر. ئەمیش ئێستا ئەو ناوە زلەی هێنا بەیت الحکمە. ئەنجا لەوێ ئەو زانایانەی کە عایدی خۆی بوون هەمووی کۆکردنەوە، مەجموعەیەکی هێنا لە یەهودی و نەسڕانیەکان و کردنی بە سەرپەرشتیاریان کە کتێبەکان لە سریانیەوە تەرجومە بکرێ بۆ لوغەی عەڕەبی بۆی موسڵمانی داماو کە عەڕەبە بیخوێنێتەوە و گومڕایی و کوفرەکان بۆ خۆی هەڵلوشێ بۆ خۆی. لە کۆتایی عەسری مەئمونە ئیتر بەیت الحیکمە فراوانیەکی زۆری بەخۆیەوە بینی. کەسێکیان هێنا ناوی حەنینی کوڕی ئیسحاق بوو. ئەم کەسەیان کرد بە سەرپەرشتیاری بەیت الحیکمە کە ئەم کابرایە باوکی نەسڕانی بوو، گاور بوو. کردیان بە سەرپەرشتیاری بەیت الحیکمە و هەستا بە تەرجومەکردنی کتێبەکانی یۆنان، کتێبەکانی ئیغریق، فەلسەفەکانی ئەوان وردە وردە. و بیزات هەڵەسا ئەم کابرایە کتێبێکی وەرەگێڕا لەسەر جوغرافیا، لەسەر فیزیا، لەسەر کیمیا، لەسەر طب، کتێبێکیشی وەرەگێڕا لەسەر زاتی اللە جل جلاله لەلای ئەوان چۆن بوو، لەلای ئەوان چی بوو، لەلای فەیلەسوف و حەکیمەکانی با بڵێین یۆنان و ئیغریق. و ئەو کتێبانەی کە وەریەگێڕا بە زۆری کتێبەکانی گالیلوس بوو، گالیلۆ نا، گالیلوس یەکێکە لە فەیلەسوفەکانی ئەو کاتە، و کتێبەکانی ئەبقرات بوو، ئەقلیدس، بەتلیمۆس. ئەڕەستۆ و غەیری ئەوان. کتێبی ئەمانەی زۆربەی وەرگێڕا و خستیە ناو موسڵمانانەوە بە عەرەبی بە زمانە شیرینەکەی خۆیان خوێندیانەوە و بەرەو گومڕایی ڕۆشتن. دوا ئەوە ئەم کابرایە حەنینی کوڕی ئیسحاق زۆرێک لە بەناو موسڵمانانی کردە تەلەبەی خۆی، فێری چۆنیەتی وەرگێڕانی کتێبی کردن، ئیشەکەی لەسەر خۆی سووک کرد، کە ئەڵێن خۆی زیاتر لە 100 کتێبی وەرگێڕاوە بە دەستی خۆی بۆ گومڕاکردنی موسڵمانان. ئەم موسڵمانە گێلانەی هێنایە بەردەستی خۆی، کردنیە موسڵمانی نێرەمووک، کوفری لەناوە جێ کردنەوە، فێری تەرجومەکردنی کتێبی کردن و کۆمەڵێک کتێبی بۆ دیاری کردن وەریگێڕن، دوای خۆی ئەمانیش وەکو مەڕ لەسەر ئەو مەنهەجەیەوە مانەوە کتێبانەیان وەرگێڕا بۆی. بۆی ئەوەندەی تر بڵاو بێتەوە بەناو موسڵمانانە لە گومڕایی. بۆیە جیلی دووەمی موتەرجیمەکان لە سەردەمی با بڵێین مەئموون و براکەشیا زیاتر تەلەبەی ئەم حەنینی کوڕی ئیسحاقە بوون کە خۆی نەسڕانی بوو. باوکی نەسڕانی بوو ئەڵێن دایکیشی یەهودی بووە. هەندێک ئەڵێن دایکی مەجوسی بووە. دوا ئەوە دەستیان کرد بە وەرگێڕانی کتێبەکانی با بڵێین مەنتیق و فەلسەفە و کەلامی یۆنانی. جا نە مەنتیق نە فەلسەفە نە کەلام علومی ئیسلامی نین بە هیچ شێوەیە لەو کاتەوە وەرگێڕان و نووسران و هێنرانە ناو مسلمانانەوە بە هیچ شێوەیە. هاتووە ئەڵێ علمی مەنتیق لە چیەوە هاتووە؟ علمنا منطق الطیر. ئەو ئاەتە بۆچی سەحابە علمی مەنتیقی لێ دروست نەکرد؟ بۆ نەیزانی سەحابە؟ تابعی نەیزانی؟ تابعی تابعی نەیزانی؟ تۆ بۆ ڕاست ناڵێی ئەم مەنتیقەمان ئەو کاتە وەرگرتووە؟ یەکەم ڕیسالە وەڕیان گێڕا ریسالەی ئیسا غوجی بوو لە مەنتیقە. نامیلکەیەکی بچکۆلەیە. نامیلکەیەکی بچکۆلەیە ئەوەی کە وەری گێڕا ئەسڵەن خۆی یەهودی بوو. وەری گێڕا بۆ عەرەبی. هەتا ئێستاش ئیسا غوجی لە زۆربەی حوجرەکانا ئەخوێنرێ. ئەکرێ بە قوڕگی ئەو بەناو موسڵمانانەیە بێ ئاگا لەوە خۆیان ئەمە دین نییە کاکە ئەمە بۆمان هێنراوە ئەمە ئیستیراد کراوە ئەم مەنتیقە بە حساب فێرێکاتەوە چۆن قسە بکەیت و بە حساب فێرێکاتەوە چۆن بدوێی لە ناو خەڵکیە کە ئەسڵ و ئەساسیشی نییە لە ئەم سەردەمەیە ابن ئەبی دوئات و ثابتی کوڕی قوڕە دوان بوون لەو تەلەبانەی کە حەنینی کوڕی ئیسحاق سەرپەرشتیە کردن و نزیکی 150 کتێبیان وەرگێڕا ئەوانیش لە سریانیەوە بۆ عەڕەبی. لە دوا ئەمان کۆمەڵێکی تر لە متەرجیم پەیا بوون لە بەغداد کۆمەڵێک کتێبی تریان وەرگێڕا لە کتێبەکانی ئەپۆلیۆنوس و لە کتێبەکانی ئەرشەمیدس و ئەمە تەبان من بە عەرەبی ئەڵێم لەوانەیە ئەرخەمیدسی پێ وترێت لای ئینگلیزەکان ناوەکانیان جیایە بەس ئێمە لە سەرچاوە عەرەبیەکانە بەم شێوە دیومانە و ئەقلی دیس و بەتلیمۆس و نیۆدیۆسیوس و هەندێکی تر لەمانە وەرگێڕانە سەر زمانی عەرەبی هەر هەمووی بۆ تێکدانی موسڵمانان و بۆ تێکدانی دینەکەیان و وردە وردە بەیت الحیکمە پەلیان بۆ دروست کرد لە بەغدا بەیت الحیکمەی کەیان دروست کرد لە دیمەشق بەیت الحیکمەی کەیان دروست کرد و خالیدی کوڕی یەزید سەرپەرشتی هەندێک ئەلەم بەیت الحیکمانەیە کرد لە بەغداد و لە بلادی موسڵمانان و بەناو هەموویان ئەگەڕا و فەرمانی ئەکرد بە تەرجومەکردنی زۆرێک لەو کتێبانە کە با بڵێین کتێبی گومڕایی بوون و بڵاویانەکردەوە بە ناو خەڵکیان. تەبعەن ئەم مەحاوەلەیە لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیزا کرا، بەڵام عومەری کوڕی عەبدولعەزیز نەیهێشت. خۆی کۆمەڵێک کتێبی دیاری کرد لە طب، فەرمی بەس ئەوانە وەرگێڕن. نەیهێشت دەستکاری ئەوە بکەن. طب و هەندەسە بەس ئەو دوو عیلمە هێشت. بەڵام دواتر ئەم خەلیفانە هاتن و خۆتان زان خەلیفەی ئومەویەکان نەما، عەباسیەکان هاتن و بەو شێوە ئەو گومڕاییانەیان بڵاو کردەوە. یەکێکی تر لە ئەوانەی کە گومڕایی بڵاوە کردەوە یعقوبی کوڕی ئیسحاقی کیندی بوو و عومەری کوڕی فەرحانی تەبەری بوو کە ئەمانە یعقوبی کوڕی ئیسحاق هەر بە دەستی خۆی ڕیسالەی ساغوجی مەنتیقی وەرگێڕاوەتە سەر با بڵێین عەرەبی بۆ تێکدانی موسڵمانان و گومڕاکردنیان و ناوی ناوە عیلمی مەنتیق کە بۆ خۆی سەرچاوەکەی یەهودیە ئەما ئیبن نەدیم لە تاریخەکەی خۆیان هێناویەتی و باسیەکە بۆمان کە ئەوان ئەو کتێبانەیان وەرگێڕاوە لێرەوە وردە وردە دینی ئیسلام گوزارشتانێکی هاتە ناو گوزارشتی ئەهلی کەلام بوو. وردە وردە گوزارشتەکانی ئەهلی کەلام هاتە ناو ئیسلامەوە. یعنی بۆ نمونە لە بریەوەی بڵێ الله جل جلاله معبودی بە حەقا وەڵێ واجب الوجودە. ئەمە سەحابە بە حیاتی اللە جل جلاله ئاوا وەسف نەکردووە بڵێ واجب الوجود. ئەم تەلەفوزە کە هێنراوە لە عیلمی کەلامی یۆنانیەوە هێنراوە بۆ خەڵک. ئەمە زاراوەی ئەرستۆیە بۆ ناساندنی اللە جل جلاله، نە زاراوەی قورئانە نە زاراوەی حەدیثە. بڕۆ بۆ هەزاران با بڵێین زاراوەی تر، بۆ نمونە کە ئێمە ئەڵێن ئەفعالی اللە، اللە جل جلاله ئەفعالی هەیە، ئەوان ئەڵێن اللە حدوثی نییە، حدوث ڕوو ناکاتە اللە. لە کوێ دێنەوە زاراوەی؟ لە کوێی قورئان و سوننەتا ئەمە هاتووە؟ نەهاتووە. بە هیچ شێوەیە لە هیچ جێگایەکی قورئان نەهاتووە. ئەم مصطلحە کەلامی یۆنانیە فەلسەفیانەیان هێنا، جەوهەر و عەڕەض و نازانم ئەم بابەتانە خستیانە ناو موسڵمانانەوە، حادث و غەیرە حادث و ئەم شتانە بۆ گومڕاکردنیان و تەنانەت عیلمی بەلاغەش لە دوای چوارسەی هیجریەوە دروست بوو. عیلمی بەلاغە کە هەیە لە دوای چوارسەی هیجریەوە دروست بوو، ئەو عیلمە بەلاغەیە ئەڵێین تەبعەن کە بە قەواعیدە مەنتیقیەکان و کەلامیەکانە ڕوا بەڕێوە، ئیگنا ئێمە ئاگادارین کە بەلاغەت و فەساحەت لە مەسائیلی شیعر و هۆنینەوە و وەزن و قافیە و ئەمانەیە هەر بوو، حەتا سەحابەکان تیایانا بووە شاعیر بووە، ئەمە ئێمە کێشەمان لەگەڵ ئەوە نییە، بەڵام ئەم عیلمی بەلاغەی کە ئەمڕۆ خوێنرێ هەموو قەواعیدەکانی لە عیلمی کەلام و مەنتیقەوە وەرگیراوە، ئە بەو شێوە لە ساڵی چوارسەی کۆچیا وردە وردە کتێبی بۆ نووسرا. طبعا عیلمی کەلام گوزارشتەکانی هەر هەمووی عەڕەبیە، ئەلفاظەکانی عەرەبیە، کێشەمان نییە، پێتەڵێ حادث حدوث یا پێتەڵێ جەوهەر عەڕەض، ئەمانە لوغەی عەڕەبین ئەم کەلیمانە، کێشەمان نییە لەگەڵیا. بەڵام ئەم لوغ ئەم گوزارشتانە بۆ خودی اللە جل جلالە لە لوغەی عەڕەبیا بەکار نەهاتووە، لە قورئان و سوننەتا نایبینی بەکار هاتبێ. ئەمە کێ بەکاری هێناوە بۆ اللە جل جلالە؟ یۆنانیە کۆنەکان، یەهودیەکان، نەسڕانیەکان هێنانە ناو مسلمانانەوە و بە ئسلوبی عەڕەبی بۆیان دا ڕشتن و و بە ئیشتیقاقێکی فەلسەفی یۆنانی الحادی ئەم بابەتانەیان فێرکردن. بۆیە ئیمامی شافعی زۆر دژی ئەم عیلمی کەلامە بوو، فەرموو حوکمی من لە ئەوانەیە کە نزیکی ئەم عیلمی کەلامە کەون بریتیە لەوەی کە سواری گوێدرێژێ بگرێن و بە نەعل و شوڵی خورما لێیان بدرێ، بگێڕێن بەناو خەڵکا و بڵێن ئەمە پاداشتی هەر کەسێکە فێری عیلمی کەلام بێ. ئەبو زورعە لێی گێڕێتەوە لە ئیبن جوڕەیجەوە، ئیبن سوڕەیجەوە، ئەفەرموێ شافعی فەرموویەتی حوکمی من بۆ ئەهلی کەلام حوکمی سەبیغە کە عومەر پێی کرد. عومەری کوڕی خەتاب چی بە سەبیغی کوڕی عیسل کرد کە قیسەکەی ڕوون و ئاشکرایە، ئەوەی خوایە تا عیلمی کەلام حەقە وای لێکرێ. چونکە بەڕاستی ئیمامی شافعی چاوکراوە بوو، ئاگادار بوو کە ئەمە چ خەتەڕێکی هەیە لەسەر خەڵکی، بۆیە هەر لە سەردەمی خۆیا ئینکاری لە بیشر کرد. بەداخەوە دواتر کەڕابیسی هەندێک لە فیکرەکانی بیشریشی وەرگرت کە کەڕابیسی خۆی ئەوە گێڕێتەوە بۆمان چۆن ئیمامی شافعی دژایەتی بیشری کرد و پێی فەرموو تۆ واتە بینم گومڕا ئەبی. جا ئەڵێن بیشر ئەگا بە یەکێ لە زانایان لە عەبدوڕەحمانی کوڕی مەهدیە وابزانم ئەگا پێی ئەبو یوسف قاضی ئەبی یوسف تەلەبەی ئەبو حەنیفە ئەگا پێی زۆر نەسیحەتێکە ئیمامی ئەحمەد چیرۆکە ئەگێڕێتەوە زۆر نەسیحەتێکە چونکە ئیمامی ئەحمەد بۆ خۆی مودەتێک تەلەبەی قاضی ئەبی یوسف بووە. ئەفەرمێ لە مەجلیسیا بووم، بانگی کردە لای خۆیەوە، موناقەشەی لەگەڵ کرد و نەسیحەتی کرد، کەچی بیشر وتی من هەر دەستی لێ هەڵناگرم. ئەویش وتی بەخوا وا هەستەکەم تۆ تۆش دەبیتە هۆی پیسکردنی تەختەیە، یەعنی خاجێک لە تەختە دروست ئەکرێ، تۆی پیا هەڵەواسرێ و ئەو تەختەی خاجە پیسەکەی تۆش هەر ئەوەت لێ بەسەریە، بەڵام ئەوەی دوایی فریای ئەوە ناکەوێ بەڵکو بۆ خۆی بە هیلاک ئەچێ. ئەم حەملەیە بەردەوام بوو لە ناو موسڵمانانە بە ناوی حیکمەت و بە ناوی فێربوونی عیلمەوە، بە ناوی با بڵێین ڕیفۆرم کردن لە دینا و نوێخوازی و ئەم بابەتانەیان هەتاوەکو بە تەواوی گومڕایی بڵاو بوویەوە بە شێوەیەک هەموو مەدرەسەیەکی ئیسلامی هەموو مزگەوتێ و عیلمانی تیا خوێنرا بە زۆر بە ئیجباری. بۆیە زانایانی ئیسلام و کاتە نوێژیان ناکرد لە پشتی ئەم جۆرە ئیمامانەوە و ئەم جۆرە کەسانەوە، یەحیای کوڕی مەعین ئەفەرمێ من 40 دانە ساڵ نوێژم گێڕایەوە، ئیمامی ئەحمەد ئەیفەرموو نوێژ لە کەسی پشتی کەسێکەوە نەکەن نەزانن جەهمی نییە سوننیە ئیلا نوێژەکەتان بگێڕنەوە ئەگەر پێتان زانین جەهمی بووە و تا ئەشتوان خۆتان لە مزگەوتەکانیان پارێزن نوێژ لە پشتیانەوە مەکەن. مودەتێکی زۆریش وابوو سەیرتان لێ نەیە 40 ساڵ وابوو. 40 دانە ساڵ ئەم حەملەی بەردەوام بوو لەسەر موسڵمانان و هەموو مزگەوتەکان ئیمامەکانیان ئەوانە بوون مەگەر یەکێ خوا ڕەحمی پێ بکردایە و لە هەموو عالەمی ئیسلامییا زانایانیان ئیمتیحان کرد بەوەی کە ئەو مەنهەجی جەهمیەتە قبوڵ کەن و ئەو مەنهەجی کەلامە قبوڵ بکەن. و ئەوەی قبوڵی نەکردایە وەکو باسمان کرد دووچاری سزایان نەکردەوە. ئەمانە بە تەواوی خەڵکیان لادا لە تێگەشتنی دین بەو شێوەیەی سەحابە لێی تێگەشتووە، بەو شێوەی تابعی لێی تێگەشتووە، بۆ تێگەشتنی دین بەو شێوەی یۆنانیەکان لێی تێگەشتووە. دینیان بۆ داڕشتنەوە بە شێوەیەک کە یۆنانیەکان لێی تێگەشتوون. گوزارشتیان پێکردووە وازیان لە گوزارشتی رسول اللە صلی اللە علیە وسلم لەگەڵ با بڵێین سەحابەکان هێنا. بۆیە ئەوەی بڕواتە ناو وردەکاری بنەماکانی لوغەی عەڕەبی و بڕواتە ناو وردەکاری بنەماکانی عیلمی کەلام بۆی دەرەکەوێ ئەوە دوورە لە بنەما ئەساسیەکانی دینەوە بەڵکو بابەتێکە هێنراوەتە ناو دینەوە.